And that is that we are all here because we love Kurdistan. ناوەندی جاف بۆ زانست بە تەمایەکە پرۆسەی ئاڵوگۆڕی خوێندکار لە نێوان کوردستان و وڵاتی مکسیکدا بێنێتە ئاراوە و لەم ڕێگاوە خزمەتی زانستی بۆ پێشکەوتنی گەنجولاوی کورد و گرێدانەوەی پتری ئەوان بە پرۆسەی زانستیەوە لە ئاستی دنیادا پێشکەش بکات. ئامانجی هین ئەم فاوندیشنە بۆ ئیجوکەیشن دروستکرایە ئینشاءاڵڵا کە بتوانیم یارمەتی بدەین بۆ کەسایە کە ئیمکاناتی تەحسیلیان نییە چ لە ئەووەڵی سەر لە ئیبتداوە لە کوردستان و لە مکسیکۆ دەستی پێکەیم دوایەوە خواگەرەکیوە دوایەوە ئەیکەیمە گلۆباڵ جەهانی یەکەی کەیون بۆ کوردستان و باقی شارەکانی تر. وڵاتی مەکسیکۆ کە بە ئەمریکای ژورو لە قەڵەمە درێ وڵاتێکی زۆر گرنگە لە بارەی بازرگانیەوە ئەندامێکە لە نافتە. نافتەش کە کەنەدا و وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا و مەکسیکە گرێتەوە هێزیێکی ئۆکۆنۆمی زۆر گەورەیان. بێگمان بەرنامەی دامەزراوەی جاف پلانێکی نێونەتەوەیە. لەو پەیوەندیەدا گرنگێکی تایبەت بە پرسی زانست و خوێندن لە نێوان مکسیک و کوردستاندا دەدەین. ئەم فستیڤاڵە وا کاتکەوە یارمەتی مناڵانی کوردستان و مناڵانی مەکسیک بدات و بە هەر شێوەیەک ببێت ئەگەر ئەکرێت حکومەتی هەرێمیش لەلایەن خۆیەوە یارمەتی ئەمان بدات ئێمە وەکو کوردێک ئەمە دە بەدەستکەوتێکی باش ێزانین بۆ دواڕۆژی ملەتەکەمان بۆ دواڕۆژی مناڵانمان بۆ دواڕۆژی گەنجانی دواڕۆژومان. داواتکردنی کوردستان وەک میوان لەم فستیڤاڵەیە کەەوە فستیڤاڵی مۆڕەلیسە کەەوە هەناخان وەکو سەرۆکی ئەم فۆندیشنەیە ئەو مؤسسەیە کە مؤسسەی جافە لە مەکسیکۆ سیتی ئەم کاری کردووە بێگومان ئێمە چاوەڕی کاری زۆرتری لێ دەکەن و هیوادارن ئەم مؤسسەیە بتوانێت ئەم دامەزراوەیە بتوانێت لە هەرێمی کوردستاندا نووسینگە بکاتەوە بۆی لاوانی کورد فێری زمانی ئیسپانی بکە و هەروەها بتوانێت لاوی کورد بۆ خوێندن بێنێتە مەکسیک بۆی ئەوانی کەوا دەیانەوێت بڕوانامەی بەرزتر بەدەست بێنن هیوادارین کەوا بتوانن شتی باشتر بکەن. پرسیاری جددی لە پەیوەندی لەگەڵ دامەزراوە یا بنیادی جافدا ئەوەیەکە دەتوانێت ئەو پەیوەندیە توند و تۆڵە لە نێوان هەرێمی کوردستان و ئەمریکای لاتین بەگشتی و مکزیک بەتایبەتی دروست کات بۆ ئەوەی گەنج و لاوی کورد پتر ڕێگای زانست بگرنەبەر و لەو پەیوەندیەدا بڕوانامەی بەرز بەدەست بێنن. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، مکزیک.